سەرکار ئەم مۆبایلە پارەی چاکەکا ڕێک نیوە بە نیوەی فرۆشم. ئەکید ناسڕ لەمە بەدوا هەر ئیشێکیشمان هەبی دەیکەین. دەیکەین. فێری ئیشەکەی بووی. ببێنە. وەستا کوو ناتدەمێ. دیارە کەسی لێ نییە. بیخۆ. ئەی خۆم. شێرەکەم بەدڵی خۆت بیخۆ. چەندیشت ویست داوای بکە بێ خەمە. ئۆف. لەمە بەدا ئیشی زۆر زەخمتر دەکەین. مەیسون. کیانە؟ من ئیتر ناڕۆمەوە بۆ ماڵەوە. ڤانا، ئەی ئەچی بۆ کوێ؟ ئەڵێم ئەتوانم بێم لە لای تۆ بژیم؟ ڤانا گیان تۆ خۆت ئەزانی من لە ماڵی پوورمم بەخوا زۆر حەزەکەم بێیت بەڵام مێردی پوورم هەتا ڕازی بوو من لەگەڵیان بژیم لێی گەڕێ چی کرد بە پوورم داوای لێبوردن ئەکەم بەس نابێ تۆ نەچیتەوە ماڵەوە. نا ناچمەوە ئیتر ناتوانم لەوێ بم. بەس پێم بڵێ ئێستا تۆ لە کوێ ئەمێنیتەوە خۆ لەسەر جادە نامێنیتەوە. نازانم مەیسون گیان نازانم. ئەی هاوار چەند بێ شانسی. ئەوە دیسان هاتیتەوە تۆ ئەرێ کاکە وازم لێ بێنە. ڤانا بەڕاست ماڵێم خۆشم دەوێی دە تێم بگە. باشە تۆ ناوت چیە؟ من هەڵمەت. کاک هەڵمەت بەڕاستی ڤانەت خۆشەوێ؟ قابیل ئەگەر بەڕاستیم خۆش نەوێ لۆ دایم لە دوویمە. باشە توانی هاوسەرگیری لەگەڵ بکەی؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵا توانم. چی بۆ ئەکەیت؟ جا چی بۆ ناکەم هەموو شتێکی بۆ دەکەم خانووم هەیە سەیارەم هەیە پارەی بوێ زێڕی بوێ چێ شوقەیەکم هەیە ئەویشی بەناو دەکەم. ڤانە تۆ ڕازیت؟ نا. ڤانە تۆ تەواویت؟ شوێن و مەکانت نییە لەسەر جادە ئەمێنیتەوە کەسێکی باش هاتووەتە داوات خاوەن هەموو شتێکە بۆچی شووی پێ ناکەیت ئێستا حاڵت زۆر خۆشە هەموو ڕۆژێ دەرەکری لە ماڵەوە بەسی کە ئیتر ڤانە ڤانە تۆ ڕازیت؟ ئا تەواو ڕازیم. بەڵام کاک هەڵمەت مەرجێکم هەیە. فەرموو. شوقەکەت کەسی تیا ئەژی؟ ناوەڵا چۆڵە بەس ئەساسی تێدایە و تەواو. ئێ زۆر باشە ئەتوانی بۆ ماوەیەکی کەم پێش ئەوەی ڤانە مارە بکەیت کلیلەکەمان بەیتێ ڤانە لەوێ بمێنێتەوە؟ ئەی بەسەرچاو کچێ هەر کلیل حەز دەکا دەیبەمەوە ماڵی خۆمان. بەڵام تۆ نابێ بێی بۆ ئەوێ. هەتا مارەی نەکەی ناچی بۆ ئەوێ. ئێ زۆر باشە جا ئەگر دەڵێی با من تۆ ببەمە شوقەکە و تۆش بگەیەنمەوە ماڵەوە. نا تۆ مەیە. ئەی نابێ شوقەکەت پێشان بدەم؟ ئێ ڕاست دەکا ڤانا خۆ ئێمە عیلمی غەیبمان پێ نیە بزانین شوقە لە کوێیە. ئەلو بەڵێ پورێ گیان ئێستە یەمەوە باشە من ئەبێ بڕۆم. دە باشە تۆش دەگەیەنم ناڵێم با بڕۆین. تەواو با بڕۆین یەڵا دەی. فەرموو فەرموو.